ئەم احتیشامە زوهدی دنیایی تەماشاکە کە یەک لە نانی جۆبکوتی یا خورما دووسێدانە. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. براني برز خوشكاني عزيز لخزمت تاناين لدريج باسي برنامي خوراكي پیغمبري خواه صلى الله عليه وسلم أبي في غمري خاصة سلام شيء خوارد به وأبي شيء نشكر به و أبي بو خوارد به تي بسيارة كلي رداية في غمري خاصة سلام أوي خوارد به تي بو خوارد به تي ليكش دلني عين أويش أويكا هيش تيكي في غمري خاصة سلام بحكمة دنيا چونك وما ينطق عن الهوى فكيف يأكل بالهوى پیغمبری خواه صلی اللہ علیہ وسلم به حوز قصی نکردوا جا چون به حوز نان خواه. لباسی امرویا باسی نانی پیغمبری خواه اکین صلی اللہ علیہ وسلم که پیغمبری خواه صلی اللہ علیہ وسلم چجور نانی کی خواردوا یا خود چجور کلیری کی خواردوا یا خود اردی چی خواردوا یا خود برایشی چی خواردوا. همو منو حدیثا زانین که عائشه فرمه ما را رسول الله صلی اللہ علیہ وسلم النقی من حين ابتعثه الله حتى قبضه الله. أفهمي بغنبري خواصة سلام ناني سبي نبيني نقني خوارت جي نبيني سبحان الله ساكي دايك عايشة مان كلا قال بغنبري خواصة سلام جياوة زور دقيق أبي أمسريت شون بيقان دبي كي عايشة لو تيبون ببيغنبر من ناني سبيم نبينيو آردي سبيم نبينيو لو كاتيك بابا پیغمبر لچل صالية حتى وكو شستو سي صالي أفرمي عايشة فمي پیغمبر يخوا نقني خواردو نبينيو بسياري لجناب دان مالكاني ايما آردي سبي تيان آردي بور بيك دان همو مانالين آردي سبي وطمان چوار زهر سبي اكا يكيان چي بو يكيان اردی سپی بو بیتن ماوا؟ بله کاته پیغمبری خواستم لفراغ و نیه که اردی سپی نخواردو لکم دسی و نیه که اردی سپی نخواردو بله او کاته جو تنها فقیل کان خواردو یعنی خلقی که تر که دسی هبو بی نک هر اردی گن میخواردو بلکو اردی سپی گن میخواردو اما هی پیالی و شعو کان بون حتی ایسا کنش ام عرفه ام اقلیت لنا خو مانوایه بس فقیر نانی بور اخوات بلام تو بخری که ورده ورده امو چه نظره اگوره ورده ورده لیره و چه نظره که دست بیه که عایشه فرمه امان هاری نطحنو و ننفخو فیطیرو منه ما یطیر و ما بقی ثریناه فا اکلنه امان هاری و فومان پیا کرد او تپوتو زیلی جابو لی جابو و دوائی اوی کمایا و امان کرد با هبیرو و امان خوارد. حدیثه که امامی بخاری روایت یکم. خوشی بستکم بای اگر دی قد بیت گلی گنم یا خود گلی جو چی تیایا لسی پیکات پیکاتو یکم یان دنکی گنم که خوی کلناو یا کورپلی گنم هیا که گنمی که تر جاری که درستکاتو بدوری همو امانیات تو کلیک هیا بدوری دنکی گن مکه یا خود بدوری دنکی جو که اگر همو امانی پیکوا هارا اما اردی کی بورت داده اگریش تو کلکد لیا کرده و بتنیا دنک گن مکد کرد با اردی کی سپیت آتی خوی بدا خوا اوی ایم ایدین با آجال کان من اوی که استفاده کیتی آیا اوی که خو من ای خوین
ئەمەیەکە زەرەر و زیانەکەی تایە. لەبەرەوە هیوادارم شڵە ئێمە ئەم مەفهومەمان لا ڕاست بێتەوە و لە مودوە ئارت ببۆری بخۆین یاخود ئارت بە هەموو بەرگەکەیەوە بخۆین بە گەرمەکەەوە و بۆ تۆکلەی دەوریشەوە چونکە ئیسیفادەکە لەم بەرگی دەرەوەایەتی. چکە مادەی دژە ئۆکسیدی تایە کە دژە سەرەتانە، دژە کۆلیسترۆڵە، پڕە لە مادەی فایبەر، زینکی تایە ئاسنی تایە. بۆ یبینی ئێمە وەکو کورت زۆر بەمان کەم خوێنی، منداڵمان کەم خوێنە، ژنمان حامیلەیە کەم خوێنە بۆ چکە ئاردی سفی بەکارێنین کە ئەمەش هەڵەیەکی گەورەیە یاخود جوی سپی بەکارێنین. ئەم تۆکلەی کە ئیساکەێن ئاوە بەکارهێنێ بە تایبەتی جۆ لە گەنم زیاتر فەرقی چیە خۆشەویستەکانم؟ یەکەم نرموشلی پێستە پارێزێ، دووەم نایڵێ بردی زراو دروست بەرە ئینسانە، سێم مەنع زیاتەکە، چوارم سەوفان ناهێڵێ، پێنجەم پوکانەوەی ئێسکەکان کەمەکاتەوە، کۆلیسترۆڵ دابەزێنێ، کۆلۆن و مەعیدە بە شێوەیەکی زۆر سەحی ئەهێڵێتەوە چکە ناڵ ئینسانەکە قبز بێت یەکێک لەوانی لێ پارێزیە سەرەتانی کۆلۆنە. نیاڵە ئینسانەکە یان توشبوون بە ڕێژی سەرەتانی کۆلۆن سوبحان الله کەمەکاتەوە، شەکرە کەمەکاتەوە، ڕێژی شەکر لە شاتا بەزێنێ، نیاڵە ئینسانەکە تووشی شەکرە بێ، حتا ئینسانەکە ئەپارێزیە لە نەخۆشەکانی دڵ تا ئەو حەددە سوبحان الله. دیارە ئێمە ئەمە نازانین، بۆیە بینی ئایزەکانم زۆر بەمان بەدەست نەخۆشیە مزمینەکانەوە ئەناڵێنین، بەڵێن بە ناشکوری نەبێ، هەر یەکەمان دووسێ دەفتەر و دووسێ نەخۆشی هەیە، دەفتەریکان شەکری تایە، دەفتەریکان زەختی تایە، دەفتەریکان دڵی تایە، هەموو حەپو دەرمانمان هەیە بە ناشکوری نەبێ. نا ناشکوریەکە لە خۆت بکە کە تا ئێستا نەزانی وە ڕێجیمی خواردنەکە ڕێبخەی. ئەگەر بمازانی وەکو پێغەمبەری خوا سەڵا سەلەم بژین تووشی ئەمەنە ئەبووین خۆشەویستەکەم. بۆیە ئێمە بە نەزانی نانەخۆین و بە نەزانی شتی ئەکەوین. جا کورد دەڵێ زانا بە قاچێتی ئەکەوێ، نەزان بە چەند نەزان بە دووان، ئێمە بە هەردوو قاستی ئەکەوین. بۆیە بینی لە زۆربەی نەخۆشیەکانە پشکمان هەیە، پەنا ئەگرم بەخوا. بۆیە خۆشەویستەکانم یەکێک لە هۆکارەکان کە ئەوە نایڵێت تووشی بیت ئەوەیە کە نایڵێت زووتر تووشی پیربوون بی. ئینسانە پارێزێ لە حەدی پیربوون، بۆیە ئاردی بۆر بە تایبەتی ئاردی جۆ، ئەمڕۆ لە ئەوروپا سیرکە من ڕەفیقم هاتۆتەوە، کەسم هاتۆتەوە لە ئەوروپا، ویستۆتی ئاردێکی جۆ بکڕێتمە بۆچی، یان ویستۆتی نانێکی جۆ بکرێتم بۆچی کڕیت؟ وتی ئەمە لێرە هەرزانە لای خۆمان لە پارە زۆر بەگرانەکەوێ لەسەرمان، بە پاری ئێرە زەحمەت بۆمان بکەڕێ. لەبەرەوە سوبحانەڵا لێرە پەنای بۆ ئەوە برد کە ئاردی جۆکە یاخود سەبوونی جۆکە بکڕێت. لەبەرەوە تکامان وایە هەموو سەبوونخانەکان، هەموو نانەواکان لە مۆدووە نان و سەبوونی جۆیان هەبێ، ئەگەر نا لە ماڵەکانی خۆمانە بڕوێشی جۆمان هەبێ، ئەگاتان لێ بێ تەنها جۆ بە کەڵکی ئەوە نایە وەکو ئارد بەکاری بێنی، ئەبێ تۆکڵەکەی پێکەوە هەمووی بەهاڕی بۆ ئەوی کە بێ بە بڕۆێش و هەموو ئەو تۆکڵی کە عەرزم کردن تیان نابێ. ئێوە تەسەورەکەن ئەوە ئینسان حتا لە سەرەتانی مەمکە پارێزێ، جگەلی لە سەرەتانی قۆلۆنی پارێزێ تا ئەو حەددە بەڵێ ئایزەکانم ئەو نە ئیستیفادەی هەیە. ئەگەر چی پۆستی دەرێکە بڵێ زەحمەت نەبێ فایبەرم بەرێ، یاخود بڵێ ئەگە وتی ناوکی بڵێ برانم بەرێ زەحمە نەبێ، دەرمانێک کە تێ ناوی بران بێ لە بڵێ بەسەر چاو دەرمانەکە خاتە بەردەست ئەلبەیەکی ئەو نەتەیاتێ ئەزانی لە چی پێکاتووە، ڕێک ڕسمی گوڵەکەی تایە، ئەو تێکڵی کە تۆ ئەمە فرێدەی ئەوروپا عقڵە، ڕێک بۆ تەهاڕێ، بۆ تەکاتە کەپسولەوە، بۆ تەکاتە ڕلبەوە، بۆ تەنێرێتەوە ناوێنێ دەرمان و ئونجارە بەروی کە تاسە ئاردی سپی خواردووە لە مودواوی ئەمە بخۆیت بەچی بەڵام بە کەپسول، چکە تاسە فرێدداوە نەبزانی ئیستیفادەی لێ بکەیت، خۆی غەڵەتەکەمان کێشەکەمان لەمەدایە، ئەو هەموو ڤیتامینی ئەو هەموو تاقی لێوانەیە بوو بەڕاستی لە دەستماننا، بۆیە زەرورە بگەڕینەوە. بۆی خۆشەویستەکانم چوان دیقەتی حەدیسەکەی پێغەمبەری خوا بن با لێرە نەوەستی بچینە خزمەت پێغەمبەری خوا سە سەلەم، ئوم ئەیمەنە فەرمێ چوم ئەیمەنە فەرمێ غەربەلت و دەقیقەن فەسەناتوهو لیلنەبی سە سەلەم، ئەفەرمێ ئاردێکم هێنا بژارم کرد دوایی
بێژامەوە و کولێرەیەکم بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لێ دروست کرد. جوان دقت بن، کولێرەیەکم بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لێ دروست کرد. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە ئاردەکەی بینی، کولێرەکەی شانە برژاوە، ئاردێکی جوان، هەویلێکی جوانی بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم شێلاوە. ئێستا ئەوێ کولێرەیەک، تەنها کولێرەیە بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بکا دروست کە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە ئاردەکە ئەبینێ سپیە، توێکڵی ئاردەکەش لێوە فڕێدراوە، بە دڵ و بە گیان پێژاوێتەوە، توێکڵ و پیسی و شتەکەی لێ بژار کردووە. ئێستا بە دڵی ئەیمەن کە لە ئەرسی حەبەشەوە هاتووە، کاتی خۆی ئافرەتێکی ئەفریقی بووە، بە دڵ و بە گیان کولێرەیەکی بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دروستکە لە ئاردێکی سپی. پێغەمبەری خوا لێرە ڕاهێگری، سبحان الله العظيم، أم حديثة كأرناوطية فرمي حسنة، أفرمي رديه فيه ثم عجنيه. الله لعظمتي، أم حديثة، فرمي تيكلك بينا تيكروا إنجابي شيل وجاري كتر بۆی کە پێویست نەبێ وەکو دەرمان بیکڕیتەوە جارێکی تر و بیکەیتە کەپسولەوە، ئەفەرمێ توێکڵەکەی تێکەرەوە بیشێلەوە، ئینجا کولێرەکەی لێ دروست کە. ئەمە ناوانەی چی؟ غەیری پێغەمبەر ئەتوانێ ئەم قسەیە بکا. 1400 ساڵ لەمەو پێش ناقەسەم بە پەروەردگار، کەس ناتوانێ ئەمە بڵێ. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کاتێک کە نانی خواردووە، نانی بەتەنیا نەخواردووە، زۆر جار بە گۆشتەوە خواردێتی، کە مەعرفێکی جوانە ناو ئێمە، یا گۆشتی پێوە خۆین، بە شوتیەوە خواردێتی، بە خۆرماوە خواردێتی. باسمان کرد پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە خەلیشەوە نانی خواردووە. بەڵام خراپترین شتێک کە نانی پێوە خۆین چییە؟ سبحان الله، برنجە. برنج و ئاردی سپی هەردووکیان کاربۆهیدراتن و هەردووکیان دوو زەهری سپین. ئێمەش برنجمان بەبێ کولێرەوە بەبێ نان پێ ناخورێ. کابرایەکی پاکستانی کچەکی داواکارێکی هاتبوو، وتی کچم ئەدەم بە قومێک کە کوردن، عەجیبترین شت بەلاتەوە کە تووشیانە بیت ئەوەیە برنج بەنانەوە خۆن پێ سەیر نەبێ. لەوەرت کام وایە ئەو عرفە ناو ئێمە یەکەم بێ ئینشاءاللا وەنەیکەین، چونکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نانی بەشتەکانی ترەوە خواردووە، بەڵام برنجی نەخواردووە. والله أعلم، وصلى الله على أو بحر نور علم وعرفان، كدركي غوريناك غير علم الله سبحانه، وصلى الله على أو ذاتي باكي قدس آياته، كأخلاقي بسنديدي جنابي حي منانة، وصلى الله على أو حضرتي صاحب كمالاته، كأعلى معجزي قرباني بمن نوري قرآنه، لتاريكي شوي كفرة بيقدم لمعيكي دا 1322 دنیا چراخانە. دوای ماوەسا مەحبیە فەرمەیە لەگەڵ ئەم ئیحتیشامە، لەگەڵ ئەم ئیحتیشامە، ئەم هەموو خەڵکەی بەدای پێغەمبەری خواون، لەگەڵ ئەم ئیحتیشامە زوهدی دنیایی تەماشاکە، کە یەک لە نانی جۆب و قوتی یا خورما دووسێ دان. الله، لەگەڵ ئەم ئیحتیشامە نووری زوهدی دنیایی تەماشاکە، لەگەڵ ئەم هەموو خەڵکی بەدوای پێغەمبەری خوا بووە، بزانێ پێغەمبەری خوا چەند زاهید بۆ دەستی لە دنیا هەڵگرتووە، کە یەک لە نانی جۆب و قوتی یا خورما دووسێ دانە. وصلى الله على أو بحر نور علم وعرفان، كدركي غوري ناكا غير علم الله سبحانه. والسلام عليكم ورحمة الله وبركاته.